دەڵێیت لەبارەی ناوزڕاندن و شکاندنی شکۆی پێشمەرگە بە مەبەستی بانگەشەی هەڵبژاردن و موزایەدەی سیاسی؟ بەڕاستی سوکایەتی کردن بە خودی پێشمەرگە سوکایەتیە بە هەموو کوردستان بە هەموو دەستکەوتەکان سوکایەتیە بە هەموو شتێک. کوردستان بە یەک شت سەری بەرزە و بە یەک شت ناوبانگی دەرکردووە ئەویش بە پێشمەرگەیە. ئێمە من کەسێکم خۆم پێشمەرگەم ئەزانم حاڵی پێشمەرگە چۆنە و وەفای پێشمەرگە چۆنە بەرامبەر بە نیشتمانەکەی ئەو کەسانش کە بە خراپە باس باسی پێشمەرگەکەن یان ناوی پێشمەرگە ئەزرنەوە ئەو کەسانە کورد نین ناحەزن دوژمنی کوردن من خۆم ئەلێرە ئەڵێم هەر کەسێک چاوی بە پێشمەرگە هەڵنایە یان بە کورد هەڵنایە ئیشەڵا ئەو چاوەی قەت ناکرێتەوە دنیای پێ ببینێ بژی پێشمەرگە. ئەلێرەشەوە زۆر سڵاو و ڕێز و حورمەتم هەیە بۆ دایکی هەموو شەهیدانی کوردستان و سڵاو و ڕێز و حورمەتم هەیە بۆ هەموو پێشمەرگە قارەمانەکانی کوردستان. من وەک پێشمەرگەیەک شانازی بە ناوی خۆمەوە یەکەم و شانازی بە هەموو ئەو کەسانە یەکەم کە ناوی خۆیان تۆمار کردو پێشمەرگەوە ئێمە ناوی خۆمان مقدەسە بە هەموو بە خوێنی خۆمان بە توانای خۆمان ئەم خاکەمان پاراستوو و خوێنی خۆمان بەخت کردووە لە پێناوی خاکی کوردستان زۆر زۆر ئەو کەسانە عیبە بۆ کەسانەی کە سوکایەتی یاخود بە ناوی پێشمەرگەوە قساکەن ئێمە پێشمەرگەین بە خوێنی خۆمان بە دیفاعی خۆمان وامان کردو کە ئەم خاکە پارێزین. ناوی پێشمەرگە ناوێکی پیرۆزە لە مێژووی باشووری کوردستان پێشمەرگە پارێزەری هەموو ئەو دەستکەوتانە بووە کە بەدی هاتوون. ئەوانەی کە بەدیش نەهاتوون پێشمەرگە هەوڵی بەدیهێنانی داوە و قوربانی لە پێناو داوە. حەیف یانی هەر لایەنێک یان هەر کەسێک جورئەتی ئەوە بکا ناوی پێشمەرگە بزڕێنێت یاخود پێشمەرگە بەکار بێنێت و بیکاتە وەسیلەیەک بۆ بەدەستهێنانی چەند دەنگێک.